عزیزانم کاتتان باش بۆ پێشکەشکردنی کورتێک لە هەواڵەکان لەگەڵمان. لە ماوەی ڕۆژانی ڕابردوودا زیندانێکی سیاسی کورد خەڵکی کرماشان حوکمی ئەعدامی بەسەردا سەپا. ناوێر زیندانی سیاسیە حوسێن خێریە. بە تۆمەتی دژایەتی لەگەڵ ڕێژیمی ئێران لە کاتی نارضایەتی سەرانسەریەکانی ساڵی 98 لەلایەن دادگای ئینقلابی تاران حوکمی ئەعدامی بەسەردا سەپا. شاینی باسا علی شەریفزادە پارێزەری نابراو لە کلاب هاوس ڕایگەیاندووە حوسێن خێری بە هیچ شێوەیەک سیاسی نەبووە و تەنیا نەبوونی و هەژاری کۆمەلگا وای لێکردووە ناڕەزایەتی دەرببڕێت. ناوەندی مافی مرۆڤ بۆ ڕۆژهەڵاتی کوردستان چاو نیوز ڕایگەیاندووە. ڕۆژی هەینی 11 پوشبەر کۆڵبەرێک بە ناوی سادق ناسری لە کاتی کۆڵبەریدا لە بەرزایەکانی تەتا لە سنوورەکانی سەولاوە کەوتووەتە خوارەوە و بە سەختی بریندار بووە. شاینی باسە و کۆڵبەرە تەمەنی 50 ساڵە. ناوبراو یەکەم کۆڵبەر نییە کە لەو ڕێگا مەترسیدارانەدا بۆ دابینکردنی بژێوی ژیان جیانی خۆی دەخاتە مەترسیەوە. ئەوە لە حاڵێکدایە کە ڕێژیمی دیکتاتۆری ئێران لە هەر ڕێگایەک بێ هەوڵ دەدات بارودۆخی ئێران هێندە دژوار بکات کە خەڵک ناچار بن بۆ دابینی بژێوی ژیان ڕوو لە ڕێگا مەترسیدارەکان بکەن و تەنانەت لەو ڕێگایش لەم پەر دەخاتە بە ڕێگان و ڕۆژانە هێزە سەردارەکانی سەر بەو ڕێژیمە لە کەمیندان بۆ ئەوەی تەقیان لێ بکەن. لە بینایەک لە شاری سەخز کە پێشتر کارگای سازکردنی نایلۆن و پلاستیک بووە تەقینەوەی گاز ڕوویداوە. لەو ڕووداوە دەڵتەزێنەی تەقینەوەی گازدا یەک هاوڵاتی جیانی لەدەستداوە و دە کەسیش بریندار بوونە. تا ئێستا لە ناسنامەی و قوربانیانە زانیاری تازەمان پێنەگەیشتووە. هەنگاو ڕایگەیاندووە ڕۆژی پێنجشەمە دەی پوشپەڕ کرێکارێک لە کاتی کاردا لە شاری سنە کەوتووەتە ناو چاڵی ئاسانسۆر و جیانی لەدەستداوە. ناوی ئەو کرێکارە ئارمان ڕاحیمی و تەمەنی 29 ساڵ بووە. بە پێی ئامارانێکی ڕێکخراوی مافی مرۆڤی هەنگاو بڵاوی کردۆتەوە لە ماوەی سێ مانگی یەکەمی ئەم ساڵدا لانی کەم 23 کرێکار لە شارە جیاوازەکانی کوردستان بەهۆی ڕووداوی کار جیانیان لەدەستداوە. لە حاڵێکدا ناڕەزایەتی کرێکارانی پیشەی نەوت لە شارە جیاجیەکانی ئێران دەر ڕۆژەکە بەردەوامە هەندێک لە شۆفێرانی بارهەڵگری نەوتیش بە ناڕازیەکان زیاد بوونە. ڕۆژی هەینی 11 پوشبەر لە هەندێک شاری ڕۆژهەڵاتی کوردستان وەک مەهاباد بەهۆی کەمبوونی بنزین ڕێژەیەکی زۆر لە ماشێنەکان ڕێزیان گرتبوو. علی هێمەد مەحموود نەژاد بەڕێوەبەری ڕێکخراوی پشتیوانی لە مافی کەمەندامان دەڵێ لە کۆی 1,300,000 کەس لان کەمەندامان کە لە بێزیستی بۆ دامەزران لە کار خۆیان ناونووس کردووە تەنیا 22,000 کەس لە بەشی تایبەتی کار دەکەن. کۆی گشتی و ئامارانە دەری دەخاکە کەمتر لە 102 کەمەندامان لە ئێران کاریان هەیە. بەرپرسێکی باڵادەستی ئێران بە CNN-ی ڕاگەیاندووەکە تا ئەو کاتەی بۆ نوێکردنەوەی بەرجام ڕێککەوتنێک ڕوو نەدات کۆماری ئیسلامی ئێران ڕێگە بە چاودێرانی ئاژانسی نێونەتەوەی وزەی ناوکی نادات. دەستیان بە گرتەوی گوێ کامێرا چاودێرەکانی هەندێک لە دامەزراوە ناوکیەکان ڕابگات. وەزارەتی خەزێنەداری ئەمریکا لە بەیاننامەیەکدا سڕینەوەی ناوی سێ هاوڵاتی ئێرانی لە لیستی گەمارۆکانی ئەمریکای ڕاگەیاند. لەو بەیاننامەدا هاتووە سڕینەوەی ناوی ئەو سێ کەسە لە حاڵێکدایە کە سیاسەتی گەمارۆکان دژی ئێران هیچ گۆڕانکاریەکی بەسەردا نەهاتووە و پەیوەندی بە دانوستانەکانی ویەن نییە. ناوی ئەو سێ هاوڵاتیە بێزاد دانیەل فێردوس، مێرزاد مانوئێل فێردوس و محەممەد ڕەزا دیسفولیان ڕاگەیاندراوە. شاینی باسە مانگی ڕابردوو و مەحموود واعێزی بەڕێوەبەری ژووری سەرۆک کۆماری ڕێژیمی ئێران ڕایگەیاندبوو ڕاگرتنی گەمارۆکانی نەوتی و کەشتیڕانی لەلایەن ئەمریکاوە قەبول کراوە. لە کاتێکدا وتەبێژی وەزارەتی دەرەوەی ئەمریکا ئەو قسەی ڕەت کردەوە و وتوویەتی کە تا ئێستا هیچ ڕێککەوتنێک سەبارەت بەلابردنی گەمارۆکان دژی بەرپرسان و کۆمپانیا ئێرانیەکان واژۆ نەکراوە. بەرپرسانی کۆماری ئیسلامی چەندین زاربوونی هەندێک ڕێککەوتن بۆ ڕاگرتنی گەمارۆکانیان بە شێوەیەکی فەرمی ڕاگەیاندووە. سپاس کە لەگەڵمان بوون.